بەشێکی زۆر لە هاوڵاتیان لەسەر ئاستی جیهانی بەدەست ئەم نەخۆشیەوە دەناڵێنن. جا کاتێک کە مرۆڤ قەڵەو دەبێت بۆ ئەوەی کە کێشی خۆی دابەزێنێ پەنا بۆ چەند ڕێگایەک دەبات، یەکێ لە ڕێگاکان وەرزشکردن یاخود خواردن واتە بەگشتی lifestyle ی ژیانی ڕۆژانەی خۆی، بەڵام هەندێ جاریش یا هەندێ کەس پەنا دەبەنە بەر نەشتەرگەری، نەشتەرگەری هەڵبەت چەند جۆرێکی یان چەند ڕێگەیەکی هەیە بۆ کێش دابەزاندن، بەڵام ئێمە ئەمڕۆ لەم تەوەرەدا زیاتر جەخت دەکەینەوە سەر نەشتەرگەری بڕینی گەدە. ئایا نەشتەرگەری بڕینی گەدە لەگەڵ ئەوەی کە دەتوانین بڵێین سوودێکی هەیە بۆی کە کێشی کەسەکە دادەبەزێنێ، بەڵام ئایا لەگەڵ ئەوەشدا زیانەکانی چین و زەعافاتەکانی چین کە ئەم نەشتەرگەرییە ئەنجام دەدرێت؟ کێن ئەو کەسانەی کە بۆیان ئەنجام دەدرێت؟ هەر کەسێک کە کێشی زۆر بێ ئیتر دەتوانێت بڵێ وەڵا من کێ دەمەوێت ئەو نەشتەرگەرییە ئەنجام بدەم و کێشی خۆم دابەزێنم لە ڕێگەیەوە، یاخود نەخێر کۆمەڵێک پێوەر هەیە دەبێت لەم کەسەدا هەبێت ئەو کاتە دەتوانرێت ئەم نەشتەرگەرییە بۆ ئەنجام بدرێت. نسبەی نەجاحی نەشتەرگەرییەکە بۆ ئەو کەسانە چەندە؟ ئایا زۆرە یاخود کەمە؟ زۆر جار لە تۆڕە کۆمەڵایەتیەکان لە ڕاگەیاندنەکان گوێبیستی ئەوە دەبین دەیبینین کە دەڵێن بەهۆی نەشتەرگەری بچووکردنەوەی گەدەوە یان بڕینی گەدەوە کەسانێک هەبوون کە گیانیان لەدەستدا واتە نەشتەرگەریەکی مەترسیدارە ئەگەر مەترسیدارە مرۆڤ بۆچی پەنای بۆ دەبات و لەگەڵ ئەوەشدا ئایا چەند جار دەتوانرێت ئەم نەشتەرگەریە بۆ کەسێک ئەنجام بدرێت لە دواوەی کە جارێک نەشتەرگەری بۆ ئەنجام درا دەکرێت دووبارە بێتەوە، یاخود ئەم نەشتەرگەرییە کە بۆ ئەو کەسە ئەنجام دەدرێت دەکرێت ببێتە چارەسەرێکی هەتا هەتایی بۆوەی کە کێشی دابەزێت و کێشێکی کەمی هەبێت و جارێکی تر کێشی سەرنەکەوێتەوە یان بڵێین قەڵەو نەبێتەوە یاخود نەخێر ئەگەر هەیە لە دوای ئەوەی کە نەشتەرگەری بچووکردنەوەی گەدەشی بۆ ئەنجام درا جارێکی تر کێشی زیاد بکاتەوە. ئەم پرسیارانە و چەندین پرسیاری تر گفتوگۆ دەکەین لەگەڵ بەڕێز دکتۆر ئارام عەبدوڵا کە بەڕێزیان پزیشکی پسپۆڕ نەشتەرگەری گشتی و قەڵەوی دکتۆر ئارام بەیانیت باش. بەیانیتان باش زۆر سپاس بۆ ئامادەگنی ئەم تەوەرە. سەرچاوان دکتۆر تەوەری یەکەممان تایبەت بوو بە متمانە بەخۆبوون باوەڕ بەخۆبوون لە مرۆڤدا جا بێ بۆ پرسیارە دەست پێ بکەم ئەگەر کەسێک قەڵەو بێت کێشی زۆر بێ، متمانەی بە خۆی هەبێ، دەتوانێ لە رێگەی ئەو متمانە بەخۆبوونەوە کێشی خۆی دابەزێنێت و پەنا نەباتە بەر نەشتەرگەری؟ بەڵێ، متمانەبوون دەوری هەیە، بەڵام پێی ئەو سەرچاوە زانستییەکان زۆربەی ئەو حاڵەتانەی کە بە شێوازی ڕێجیم، گۆڕینی شێوازی ژیان بێ، بەکار وەرزشکردن بێت، ئەو خواردنانەی بە تایبەتی کاربۆهایدراتەکان بێ کە بەدوور بێ لێیان، سەرکەوتوو ئەبن تا ڕێژەیەک ئەویش و زۆربەی خۆشیان ئەڵێن دکتۆر کە من وەزنەکەم دابەزی هەر ماوەیەک پاش ماوەیەک چوومە سەر خواردن وەزنەکەم زیا ئەکاتەوە کە ئەو کێشەیەکە لە هەموو جیهاندا. کەواتە ئەگەر نەشتەرگەری بچووکردنەوەی گەدەش ئەنجام دا جارێکی تر ئەگەری قەڵەوبوونەوەی هەیە بەڵێ نابێتە چارەسەرێکی هەتاهەتایی. نا نا چارەسەری هەتاهەتایی نییە قەڵەوی خۆی وا تێبگەن کە نەشتەرگەرێکە بکات تەواو ئیتر ئەمە هەموو شتەکان نامێنێ نەخێر لە بارێکی وازانێ ئازادە لەوەی کە چی ئەخوا چی ناخوات ئازاد نیە بەس ئێمە بزانین قەڵەوی چییە بەپێی ئەوەی سەرچاوە جیهانەکان پێناسەیەکی قەڵەوی بکەین هەمووی قەڵەویان دانەوە بە نەخۆشیەکی درێژخایەن وەکو نەخۆشی پەستانی خوێن زەخت شەکرە ڕۆماتیزم ئازارێک لە جومگەکاندا نەخۆشیەکی درێژخایەنە بەڵێ کەم نەخۆشی هەیە لە جیهاندا چارەسەری تەواوەتی هەبێت چەند نەخۆشیێکی کەم نەبێ وەکو ئیتیاباتی حەمەی ماڵتە و گرانتا عیلاجی بۆ دانن باقی زۆربەی نەخۆشەکان چارەسەری تەواوەتیان نییە قەڵەویش هەمان بابەتە بەڵام ئێمە دەورێک ئەبینین کە ئەو کەسە لەو قەڵەوی و کە ئەو حاڵەتە ناخوازراوەکانی بۆ قەڵەوی بۆ دروست بۆ وەکو زەخت وەکو کێشەی هەناسەدان و خەو کێشەی جوڵە کێشەی دەروونی کێشەی کۆمەڵایەتی بتوانین کە لەو حاڵتەوە ئەو وەزنەی زیادەی کە هەیەتی بەهۆی نەشتەرگەرێکەوە بێت بۆی کەم کەینەوە نەخۆشەکە لە بارێکی خراپی بێنە بارێکی باشتر و نەخۆشەکەش خۆشی دەور ئەبینێ ئایا چۆن لەسەر ئەو بارەی بەردەوام بێت تایبەتی پابەندبوونی بە ڕێنمایەکانیەوە ڕێنمایی شێوازی دکتۆر خواردن. پێوەری زانستی هەیە بۆ ئەوەی کە دەستنیشان کات کە ئەم کەسە کەسێکی قەڵەوە لە ڕێگەی کێش و باڵا و بەڵێ ئەوانەوە؟ لە ساڵی 1991 لە کۆنفرانسێکی جیهانی قەڵەوی کە بەڵێ. کراوە کۆمەڵی ڕێنمایی دانراوە کە ئەویش بارستە کێشی نەخۆشەکە کە BMI ە کە هەموو لە هەمووی نەکانە ئەپەکانە هەیە توانی کە باڵای نەخۆشەکە بە مەتر دووجا لەسەر وەزنەکەی وەزنەکەی لەسەر مەترەکە داینێ ئەتوانی بە بەڵێ نموونەیەک تێمانگەیەنی دکتۆر ئەگەر کێشی نموونە چەند بۆ بێت بۆ ئەگەر نموونە باڵای بۆ چەند نموونە بێت ئەو کاتە کێشی نەتیجەکەی چۆن نەخۆشەکە 100 کیلۆ بێ باڵای باشە مەتر و 50 بێ BMI ەکەی نزیکی 40 دەرەچێ BMI 40 ئەگەر BMI ەکە لە 35 35 بێت و بەڵێ زەخت و شەکرە و چەند حاڵەتێکی لەگەڵا بێ ئەتوانی. نەشتەرگەریەکەی بۆ ئەنجام بدرێ ئەگەر سەروو چل بێ بەبێ ئەو زەخت و ئینانە ئەتوانرێ هەمان شێوە بۆی ئەنجام بدرێ سەحانێکی کە ڕیڤاین کراوەتەوە پێداچوونەوە بۆ هینانەیە کراوەتەوە لە ساڵی 2022 بەڵێ بۆوانەی کە شەکریان هەیە ئەتوانین لە خوار 35ەکەشەوە بێتە 32 31 ئەنجام بدرێت ئەوە بە شێوازێکی گشتی بۆ وڵاتانی بەریتانیا و ئەوروپا و ئەمریکا بەڵام لە گروپی ئاسیای خۆمانە تۆزێ دوو دەرەجەیەک نزمتریان کردۆتەوە وەکو ئەوی کە ئێمە تۆزێ وەزنمان وەکو ئەوان نییە. جا ئەو ئەو پێوەرانەی کە باست کرد دکتۆر لێرە جێبەجێ کرێت تەتبیق ئەکرێت؟ وەڵای جێبەجێ بکرێ ئەو دکتۆرەکە خۆی ئەزانێ و هەنێک جار نەخۆشەکەشی نەکا من کێشەکەم ئەوە ئایا ئەوەم بۆ ئەکرێ بە شێوازێکی زانستی باشترە جێبەجێ بکرێت بەڵام هەن لە هەنێ شوێن هەیە وەک حاڵەتێکی جوانکاری ئەیکەن هەیە سا من لەناو دۆکیومێنتەکانمانە کە وەکو ئەندامی قەڵەوین جیهانین هەنێ خەستەخانە هەیە کەمتر لەوانەش کردویانە بەڵام تۆ باشترە لە پێوەرەکەی خۆیان ببوو نەخۆشەکە بکرێ باشترە قەناعەت بە نەخۆشەکە بکەی کە تۆ ئەگەر بیەمایەکەی لەو خوار ئەوە بوو ڕێگە چارەکانی تر بەکاربێنێ هەمانە باڵۆنە بەکارێنە وەرزشکردنە دەرمانەکانە لایەن دکتۆری خواردنەوە ڕێنمایین بکرێت ئەگەر سەرکەوتوو نەبوو شەش مانگ زیاتر. سەر ڕێگەکانی بەڵام ئەمەوێ وەکو جیاوازیەک جیاوازیەکیش بکەین لە نێوان قەڵەوی و کێش زۆریە ئەکرێت هەموو کێش زۆریە قەڵەوی بێت یاخود قەڵەویەکە پێوەری خۆی هەیە کێش زۆرێکە واتەوەی کە لە نۆرماڵ بەرەو سەرەوەیە خۆی BMI ەکە ئەگەر 18 و نیو بۆ 24.9 دەرچێ ئەوە کێشی کێشی تەبیعیە لە 25 بۆ BMI لە 25 بۆ 29.9 ئەوە کێش زۆری overweight ە قەڵەوی لە سیەوە دەست پێکات تا 50 تا 70 تا 90 قەڵەویش دەرەجە هەیە قەڵەوی دەرەجە زۆرە لە کوردستانە هەمانە بەڵێ تقریبا ڕێژەی ئۆڤەرینمان زۆرترە کێش زۆریمان زۆر زۆرە لەگەڵ دەرەجەیەکی قەڵەوی ئەوانش کە داوای عملیاتەکەکەن کە زۆرن دەرەجەیەکی قەڵەویە کە BMI ەکان لە بەینی 30 بۆ 35 لە زۆربەی حاڵەتەکانە ئەوانە باشترە نەشتەرگەرەکانیان بۆ نەکرێ مەگەر لە حاڵتێکی شەکریان هەبێ ئەنێ جاری تر پەنا بەنە بەر هەنە حاڵەتێکی تر. ئەوانەی کە کێش زۆریان هەیە ئەوانیش داواکەن کە نەشتەرگەریان بۆ بکرێ؟ لە هەنێ حاڵەتا بەڵام بۆیان ئەنجام نادەین کێش زۆرەکان. بۆیان ناکەن. بۆ ڕێگا چارەکانی تر. لە نێو ڕەگەزەکانە دکتۆر کام ڕەگەز زیاتر بڵێ دووچاری قەڵەوی بوون و کامیان زیاتر داوای و نەشتەرگەریاکەن؟ زیاتر لە ڕەگەزی مێیەکەدا ئافرەتان زۆرترە. چ قەڵەویەکە و چ داواکردنی نەشتەرگەریەکەش لەوەیە بەڵێ بەهۆی گۆڕانی بەهۆی دووگیانیەوە بەهۆی گۆڕانی هۆرمۆناتی لەشیان جیاوازترە لە پیاوان. باشە ئەم نەشتەرگەریە دکتۆر چۆن ئەنجامەدرێ بە ناوسکبینی ئەکرێت یاخود ئەوەتا بە نەشتەرگەری گەورە و بە تەقەڵ ئەکرێت چۆن ئەکرێت؟ بە شێوازی ناوسکبینی کونەکان چەند کونێک پێنج کون ئەکرێتە سکەوانەی لە ڕێگەی بێهۆشکاری گشتیەوە بەنجی عام بەنجی مەوزوعی ناکرێت پێش وەختیش نەخۆشە ئەو نەخۆشە بێ ئامادە بکرێت کۆمەڵێک فحوصات و پشکنینی بۆ ئەکرێت کۆمەڵێک ئامادەکەینی بۆ ئەکرێت و لەلایەن پزیشکی بێهۆشکاریەوە ئەبینرێت و هەڵسەنگانی بۆ ئەکرێت نجار پێویستەکە پزیشکی دەرونیشەکە نەخۆشەکە این بۆ باشترە هەڵسەنگاندنی بۆ بکات ئایا ئامادەیە بۆ لەبەر شێوازی ژیانی گۆڕێت نەخۆشەکە دەروونیەکە دکتۆر ئێوە ئاڕاستەی ئەکەن کە پێویستە کام نەخۆش بچێتە لای پزیشکی پسپۆڕی دەروونی یان؟ نەخۆشەکان زۆربەیان هینیشەکەن ڕەفزیەکەن دکتۆر ناچم هین ناکەم بەڵام پاشترە هەبێت تایبەتی دکتۆری دەروونیش نەبێت کەسێکی سایکۆلۆجی بێت سایکۆلۆجی نەخۆشەکە لە چەند بە پێی ئینەکان بێت چەند سەردانکردنێکی بکە ئەویش ڕیپۆرتێکت بۆ نێرێتەوە ئەم نەخۆشە ئامادەی بۆ عملیاتە کە پێڵێتەوە عملیاتە سا لە جەمێکی خواردن تا دە پارووە خۆی ئامادەی دوای عەمەلیاتە پا پارو نیوێک بێت ئامادەی بڕێک ئینەکەت وای لێدێ هەموو شتەکان کۆمەڵێ scale ی خۆی هەیە بۆی دانێ قبوڵی کرد okay بۆیەتەوە توانرێ ئاڕاستە بکرێت بۆ نەشتەرگەرێک. واتە لایەنی دەروونی کەسەکەش زۆر کاریگەریە بێ لەسەر ئەنجامی نەشتەرگەریەکە. بەڵێ بەڵێ. دروستە؟ بەڵێ بەڵێ. باشە دکتۆر ئەو نەشتەرگەریانەی کە ئەنجامەدرێت بۆ ئەوەی کە کەسێک کێشی خۆی دابەزێنێ چەند جۆری هەیە؟ هەڵبەت بڕینی گەدە یا بچووکردنەوەی گەدە ئەمە یەکێکیانە چەند جۆری تری هەیە؟ نەشتەرگەریەکان ئێستا بە شێوازی ئەوەی کە گشتی بێت بچووکردنەوەی گەدەیە لەگەڵ ڕێڕەوی خواردن ئەو دوو عەمەلیاتی ستاندەردی عالەمی بەڵام ئێستا کۆمەڵێ بابەتی تر هەیە ئێستا بۆ لە ڕێی نازوڕەوە دوورینەوەی مەعیدە کە دەمێکە ئەکرێ بەڵام ڕەو ڕێژەی سەرکەوتنەکەی ئایا چەنە تۆزێک کێشەی ئەوەی کە دابەزینی وەزنەکەشی وەک بڕینەکە نییە و تۆزێ گرانیشە ئەو سێتەی بەکارێ لە ناوە دوورینەوەی مەعیدە یانی چۆن دکتۆر؟ لە ناوە بە نازوڕ چۆن نازوڕ هەناو بێ نەکرێ بە ناو مەعیدە لە ناوە کۆمەڵێک تەقەڵی لێ ئەدرێ مەعیدەکەت بۆ پێچێتەوە. ئەی ئەی کە بچووک کرایەوانێ ئەو بەشەی نابڕدرێ زیادەکەی لێ ناکرێتەوە؟ بەسینە تەی مەعیدە بەس بچووکەکرێتەوە بەڵێ قارس دەکرێ بە کورتی قارس دەکرێت بەڵام برینی تیا نییە ئەوە هەیە شێوازی باڵۆنەکە هەیە بەڵام ئەم شێوازی نەشتەرگەریانە گۆڕانی هۆرمۆنی دروست ناکەن ئێمە ئەمانێ لە بڕینی گەدە و لە ڕێڕی خواردنە کۆمەڵێک گۆڕانی هۆرمۆنی لە جەستەی ئەو نەخۆشەیان ڕوو ئەدەن کە هۆکارن بۆ کۆنترۆڵکردنی پەستانی خوێن، زەختەکەی، شەکرەکەی، کۆمەڵێ هۆکئینی تر لە جەستەی ئەو نەخۆشەدا. ئەو نەشتەرگەری گۆڕینی ڕێڕەوی خواردنە ئەمەیان چۆن ئەکرێ دکتۆر یان بۆ کێ ئەنجام ئەدرێ نسبەی نەجاحی باشە یاخود؟ بەڵێ بۆ نەخۆشانە ئەنجام ئەدرێ بۆ ئەوانەی کە پێشتر بچووکنەوەی گەدەیان کردووە پێش چەند ساڵێکە باشتر ئەوانە جارێکە گەدەیان نەبڕێتەوە ئەمە نەشتەرگەرەکان سێ بەشن یانەوە تا وای لێ بکەی نێڵی خواردن بخوا یعنی ڕێگری کە معدەی بچووکێتە خواردنی زۆر بۆ ناخرێ ئەمە یەک لە ڕێڕەوی خواردنەکەی هەم خواردنیشی کەم بۆخرێ و هەم ئەگەر خواردیشی نایڵێ هەزم بێت لە تۆ کە ئەو ڕیخۆڵە بەسی بە مەعیدەی واکە و خواردنەی سپادی لێ نەکا واکە بەر هەرسی تیا دروستەکەی خواردنەکەی سپادی لێ نەکا تۆ پێشتر هینت بۆ کردو بچووکنەوەی مەعیدەت بۆ کردو لە جاری دووەما باشترە بکرێ بە ڕێڕەوی خواردنەکە لەبەر جارشتر ئیشی لەسەر ناکات تۆ هەر بۆی بکەیتەوە جارشتە مەعیدەی بچووکەیتەوە زۆر کەم وەزنی دابەزێ ئەگەر کەسێ بچووکردنەوەی گەدەی نەکردبێ داوای ئەمە بکات بۆی ئەکرێ یاخود ئیلا ئەویش بە پێی خۆی ئەگەر بە داواکردنەکە چۆنە بۆی ڕوونەکەیتەوە تا ماوی لە ژیان تا ئەبێ لەسەر ڤیهین بیت مەڵتی ڤیتامین بخۆیت قژوەرین و ئەمانەت ئیحتیمالە زیاتر بێ ئەبێ پابەندبوونێکی زیاترت هەبێ لە بڕینی گەدەکە بڕینی گەدەکە تا سێ مانگ شەش مانگ لەسەر ڤیتامین و دوای شەش مانگ ئەتوانێ بچێتەوە سەر خواردنی ئاسایی خۆی گۆشت ئەخوا مادەی ئاسنەکان بە ئاسنەی لە دوانزە گرێ هەڵەمژێت و تۆزێ ڕێژەی کەئینەکانی کەمترە. ئەی دانانی باڵۆنەکە؟ دانانی باڵۆنەکەش بۆ ماوەی کە تەقریبەن ئەو شەش مانگە کەسەکە ناوەند نەتوانێت خواردنێکی وا بخوا ئیحتیمالی ئەبێ هەرینی بۆ دابنرێ ڤیتامینات و ئەو شتانە بەڵام ڕێژەی دابەزینی وەزنەکە لە باڵۆنەکەیا مەحدودە عادەتەن بۆ کاسانە ئەکرێ کە وەزنێکی زۆر لە ڕاددە بەدەریان هەبێ وەکو پردێک بەکاری بێنی بۆی کەمێک وەزنەکەی دابەزێنی تا بتوانێ بەرگەی بەنجی عام بکرێت و عەمەلیاتەکانی کەی بۆ بکەی بچووکنەوەی گەدە. واتە ئەبێ ئەو کەسانەی کە باڵۆنیان بۆ دانرێ ئەمە ناکرێتە ئەوەی کە نەشتەرگەری بڵێ ئەنجامێکی کۆتایی هەبێ ئەنجامێکی باشی کە هەبێ خۆی نە- خۆی ئەبێتە نەخۆشە. هەنگاوێک بۆی کە بگەیتە نە- نەشتەرگەری دووەم. تەقریبا وەکو لایەنێکی ئێمە زانستی بەکاربێن بەڵام ئاسایشە کەسێک BMI ەکەی لە بۆ نە کێشی زیای هەیە یان دەرەجەیەکی قەڵەوی هەیە باڵۆنەکە زۆر ئیسفادەی لێکا بە شەرتێ پابەند بێ بە وەرزشکردن و بە ڕێنمایەکان. باڵۆنەکە بەڵێ ڕێنمایەکان. ئەو باڵۆنە هەر ئەمێنێتەوە یاخود کاتی و دواتر لابێتەوە؟ زۆری هەیە باڵۆنەکەی وەک ئەویش جۆری کەپسولە هەیە؟ بەڵێ. شەریکەی ئین هەیەتی شەریکێکە لە سلێمانی قوتەدرێ بەبێ هیچ بەنج و شتێک کەسەکە هەشت سەعات نابێ نان و بە ڕۆژ بەبێ هەشت سەعات هەیەت هەر لە ناو کلینیکە کەپسولەکە قوتەدات و ئەو 500 سی ئاوە ڕەوانەکەیت و تەواو باڵۆنەکە دەستکات وەز ئەی باڵۆنەکە چەند ئەمێنێتەوە لە ناو گەدەی مرۆڤدا؟ چوار مانگ و نیو چوار مانگ تا پێنج مانگ ئەمێنێتەوە جۆریشی هەیە تا نۆ مانگ بمێنێتەوە. دوای ئەو چوار مانگە یا دوای ئەو نۆ مانگە کە نامێنێت ئیتر گەدەی کەسەکە گەورا بێتەوە ئیتر خواردن زۆرە خواتەوە یان ئەوەی هەیە گەدەی کەسەکە بچووکە بێت و ڕاهێن لەگەڵ ئەوەی کە ئەو خواردنەکە ماخوات تقریبا وەکو ڕاهاتنەکەی بەڵێ وەکو ڕاهاتنەکەی باشە دکتۆر ئێستا بێینە سەر مزاعەفاتەکان یاخود زیانەکانی ئەنجامدانی نەشتەرگەری بچووکردنەوەی گەدە هەرچەند کەم تا زۆر لە جیاوازی نێوان نەشتەرگەریەکاندا باست کرد نەشتەرگەری بچووکردنەوەی گەدە کاتێک کەسێک ئەنجامی ئەیات لەگەڵ ئەوەی کە سوودی لێ ئەبینێ بۆی کە کێشی دابەزێنێ بەڵام زیانەکانی چین؟ بەڵێ زیان وەر وەکو نەشتەرگەریەکانی تر بە شێوازێک گشتی ئەگەری ماکەکان هەیە بۆ خەستبوونەوەی خوێن، ڕوودانی جەڵدەی سی. لە کاتی نەشتەرگەریەکە یان دواتر؟ لە کاتی نەشتەرگەری و دوای نەشتەرگەرەکەش. هەروەها بۆ نموونە هەوکردنی برین، لێچوون لە کە ئەوە حاڵەتێکی زۆر زۆر قورسە لێچوون کە ڕوو بداتەوە مەعیدەت بڕیەوە گە خواردن لێ بچێت تەسریبی پێڵم بە عەرەبی لێچوون leak کەواکە بێتە ئیلتیهابات و بێ زوو کۆنترۆڵ واتە شلەی ناو گەدە بڕژێتە ناو بەڵێ سکی بەڵێ یان نەزیف نەخۆشەکەوە. نەزیف ڕووبدا ئەمانە هەمووی ئەگەرن بەڵام خۆشبەختانە ئێستا ئەوانەم پێشان ئەڵێین ڕێژەیان هەمووی لێ کەمترە لە سەتا یەک کەمترە هەمووی بەپێی سەرچاوە زانستیەکان. ئەی بۆ ئەو کەمی ڤیتامینە شتانەی کە ئاماژەت ئەوە پێدا؟ بەپێی ئینەکان عادەتەن بێ چاودێری نەخۆشەکان ئەکرێ هەفتەیەک دوای نەشتەرگەری دوای مانگێک دوای سێ مانگ دوای شەش مانگ تا ساڵێکا دووجار. فەحسەکان ئەکاتەوە عادەتەن لاین کەمترە لە بچووکنەوەی مەعیدە تا شەش مانگ بۆ ساڵێک کافیە بەڵام ڕێڕەوی خواردنەکە ئەبێ سێ مانگ سێ مانگ فەحسەکان بکەنەوە چاودێری ڤیتامینات و کالیسیۆم و ڤیتامین دی و ڕێژەی ئاسن و ئانە بکرێت و تەعویز بکرێتەوە تا کێشەی واتە ڕێنمایەکان بەپێی نەشتەرگەریەکە گۆڕانکاری بەسەرا من دوێنێ توێژینەوەیەکم خوێندەوە بابەتێکم خوێندەوە لەسەر بچووکردنەوەی نەشتەرگەری گەداڵە یەکێک لە زیانەکانی ئەوەیە کە ئێسکی ئەو کەسەی کە نەشتەرگەریەکەی ئەنجام داوە لاواز دەبێت یان بڵێ هۆکارە بۆی کە زووتر بشکێت یان تووشی ئێسکە نەرما بێت ئەمە دروستە یان بڵێ لەو نەشتەرگەری ئەو کەسانی کە نەشتەرگەریان ئەنجام داوە هیچیان تووشی ئەو حاڵەتە بوون؟ بۆیە باسی کالیسیۆمەکەمان کرد ڤیتامین دی و کالیسیۆم ڤیتامین دی هۆکارە بۆ هەڵمژینی کالیسیۆم وە کە ئێسکەکانی پتەوتر بێ بە تایبەتی ئەوە لە ڕێڕەوی خواردنەکە زۆرترە بەڵام لە بچوونەوەی مەعیدان توانێت کەسەکە مادە شیرەمەنەکان بخوا خۆی داتە بەر خۆر و ئەمانە کەمترە. ئەو قژ هەڵوەرینەی کە زۆر جار باس دەکرێت من زۆر گوێ بیستی ئەو مەوانەی کە نەشتەرگەری بچووکردنەوەی گەدەیان کردووە زۆر باس دەکەن ئەڵێ قژ بەسەرمانەوە نەماوە لە دوای چەندێک لە نەشتەرگەریەکە ئەم کەسە یەتەوە باری ئاسایی خۆی بەپی ئەو ڤیتامینات و شتانەی کە بۆی ئەنووسرێت و وەریەگرێت؟ بەڵێ نەخۆشەکانی خۆشمان و پێی سەرچاوە زانستەکان ئەڵێ لە شەش مانگ یەکەمی دوای نەشتەرگەرەکە هۆکاری قژوەرینەکە زۆربەی سترێسە قەلەقیە بیرکردنەوەی لە نەجار حاڵەتەکە بیر بکاتەوە من قژم هەبێ بوونەوەری ئەبێ وانە بم ئەو هۆکارە دەورە بن بەڵام ئێمە عیلاج هەیە بە تایبەت بە کۆمەڵێک تۆنیکە مەڵتی ڤیتامینە بۆ قژ زۆربیان دوای شەش مانگ بۆ نۆ مانگ باشە بنەوە باشە دکتۆر لەسەر بڕینی گەدەکە کەسێک چەند جارە توانێت و نەشتەرگەریە ئەنجام بدات ئەگەر یەکێک نەشتەرگەریەک ئەنجام بدات جارێک دواتر کێشی زیاد بکاتەوە ئەتوانێت جارێکتر ئەنجامی بات یاخود یەک جارێک سەرچاوێک لە وڵاتی کوێت کراوە لە 88 نەخۆشە لە ڕێیەکێک لە توێژنەوەکانیانە دکتۆرێک لەوێ ئەوانەی بچووکنەوەی گەدەیان کردو دوای 4 ساڵ 5 ساڵ وەزیان زیاد کردوێتەوە ڕێڕەی خواردنی بۆ نەکردن هەر گەدەی بڕینەتەوە ئیسفادەشیان کردووە بەڵام بە بڕێکی وانە یعنی ئەتوانرێ ئەنجام بدرێتەوە ئەوە دوو جار ئەتوانری سێ جاریش بکرێتەوە بەڵام بە پێی نەکەسوت تا هەوڵ بدرێ لە جاری دووەمە پشت نەبەستێتەوە بە نەشتەرگەری بێ نەخۆشەکە هەڵسەنگان کەسێک بۆ کەسێک جیاوازە بیبینرێتەوانێ دکتۆری خواردن بیبینێ هەڵسەنگانی بۆ بکرێنە عیلاجە تازانەی کە هاتوون کۆمەڵێ دەرزی هەیە لە پێستەوە لێ ئەدرێ کە شەهی نەخۆشەکە ئەگرێ دەوری باش بیان بینیوە لە دابەزینەوەی وەزنیانەوە ئەو کەسانە. لە نەشتەرگەری گەدە دکتۆر چەندێکی گەدەکە لێکرێتەوانێ یان بڵێ چەند بەشی لێکرێتەوە؟ ڕێژە نزیکەی سا 75 بۆ هەشتایە بۆی بەشی سەرەوەی گەدە هۆرمۆنێکی تیایە گەرەلینی پێ ئەڵێن هۆرمۆنی بەسێت. لە 75 یانی لە سا 25 بۆ 30 ئەمێنێتەوە؟ بەڵێ 20 بۆ 20 بۆ 25 ئەمێنێتەوە گەدەکە. ئەی کە ئەو ئەو ڕێژە کەمە ئەمێنێت بۆ نمونە لە سا 25 بۆ 30 گەدەی ئەمێنێتەوە چۆن جارێکی تر کێشی زیاکاتەوە؟ ئەوە پرسیارێکی زۆر گرنگە. بۆ کەمێک کشانەوەی مەعیدەکەی یان پشتبەستنی هەستەکە جاران برنجی خواردووە گۆشتی خواردووە ساندویچێکی خواردووە شتێکی قورسی خواردووە زۆر چۆتە ناو مەعیدە و بە ئاسانی خواردوێتی ئێستا کە ئەی خوارد هەستەکە بێتە دووەم کەوچکی برنجەکە ناتوانێت بخۆن تر وردە وردە ئەگەڕێ بۆ بگونجێ لەگەڵ خواردنێکا سەیرەکا ڕەفیقێکی ئایسکرێمێکی داتی خوا زۆر بە ئاسانی ئەچێتە خوارەوە شەربەتێکی شیرین ئەخوات زۆر ئەو هۆکارانەن یعنی پشت تر مەعیدەکە هۆکارێ نابێت بۆ خەزنی خواردن خواردنێکە خوا زۆر بە ئاسانی دا ئاپەزێتە ناو دوانزەگرۆ ڕێخوا باریکەوە خواردنەکانیشی هەمووی کاربۆهایدرێتە هەڵەمژرێتەوە هەمووی ئەنیشێتەوە بە چەوری و ترەوە بیدایەتی وەزن زیادکردنەوە. ئەچێتە سەر ئەو جۆری خواردنەی کە ئەیخۆن. بەڵێ بەڵێ. کاریگەری نەشتەرگەریەکە دکتۆر لە دوای چەندێکەوە دەرئەکەوێت؟ هەڵبەت کاتێک کە یەکێ نەشتەرگەریەکە ئەیەوێت لە ماوەیەکی کەما نەتیجەیەکی باشی هەبێ بۆی کە کێشێکی زۆری دابەزێنێ لە دوای چەندێک لە نەشتەرگەریەکە وردە وردە نەتیجەکەی دەرەکەوێت؟ تقریبا لە یەکەم هەفتەیە هەر بەهۆی کەمبوونەوەی ئەمە خێنە سەرەوەی کە خواردنی قورس نەخوات 48 سەعات هیچ ناخۆن کەمێک ئاو نەبێت لە ڕۆژی دووەما دوای سێیەم ڕۆژ ئەخرێنە سەر کۆمەڵێ بەپێی جەدۆل خواردن لە یەکەم هەفتەیە زۆربەیان 6 کیلۆ 7 کیلۆ دابەزن تەسیری خۆیان نەبین بەتایبەتی لە مل و زنیانە دواتر لە هەفتەکانی ترا خاوترە بێتەوە بەڵام بە شێوازێکی بە شێوازێکی گشتی کە نەشتەرگەرێکە بە شێوازێکی زانستی و باش ئەنجام بدرێ لە ماوەی ساڵ و نیو هەژدە مانگە لە دابەزی نابێت ئاخر ئەپەرینە لوتکەی ئینەکە کاریگەری نەشتەرگەرەکە هەژدە مانگە دوای هەژدە مانگ تەسەوری دابەزینێکی لێ ناکەی. ئەو نەشتەرگەریانەی کە خۆت ئەنجامت داوە دکتۆر. بەڵێ. تا ئێستا زۆرترین کێش کە دابەزیبێ بۆ هۆی نەشتەرگەریەوە چەند بووە؟ بەپێی وەزنەکەی وەزنە زۆرەکان ئێستا نەخۆشمان هەبوو 273 کیلۆ هاتۆتەوە ئێستا کە لە هینایە لە تا نەگەیشتۆتە 18 مانگ باشە هەبووە 110 کیلۆ دابەزیوە بەڵام ئەوانە وەک عملیاتی چۆن ئەو کێشە زۆرانە تەینیان ناکەین چاوەڕیان لێ ناکەین بە یەک نەشتەرگەری بن پێشمان وتون ئەم نەشتەرگەریت بۆکەین وەکو قۆناغ لە قۆناغەکانی داهاتوە لەوانە پێویست بە ڕێڕەی خواردن بکات بەڵام ئێستا حالیەن لەبەر زۆری وەزنەکەی و لەبەر خطوڕەتی بۆ دروست نەبێت بچووکنەوەی گەدەکەی وەک مەرحەلە یەکەم بۆکەین لە دوای ئەوە ساڵ دوو ساڵەکە وەزنەکەی ئەبینینەوە خۆی. ئەوانەی کە کێشیان زۆر دابەزێت دکتۆر پێویست بە نەشتەرگەری جوانکاریەکات دواتر هەنێک جار پێویستەکە بەهۆی بەهۆی شلبوونەوەی جەستەیان و بەڵێ لە چ تەمەنێکەوە ئەو نەشتەرگەریە ئەتوانرێ ئەنجام بدرێت؟ خۆی بە شێوازێکی زان ئەو تەمەنی دانرا و 18 ساڵ بۆ 65 ساڵ ئەوە باشترین کات دانرا بەڵام ئێستا هەژدەکە هاتوتە خوارەوە بەڵێ گروپی مناڵە مناڵی هەرزەکارۆمانیان زۆر زۆر ئێستا نەشتەرگەرەکە ئەنجامە دێ بە شێوازێکی سەلامەت تا 14 ساڵ ئەنجام داوە لە کوردستان 14 ساڵ خۆم ئەنجام داوە تر 14 ساڵ بڕێکی وا هین نییە تۆزێ کەسەکە و فامیل ئینە لەبەرەوە هی نەبێت تۆ مناڵێکی وا عەمەلیاتی بکەی وەرگرتنی ڕەزامەندی ئەبێت لە دایک و باوکەوە بێ دروستە. خۆشی ئەبێ ڕازی بێ بزانێ چی بۆ کرد تۆزێ قورسە دروستە. هەڵسەنگاندنەکەی لایەن دکتۆری دەروونی و تۆزێ بێگومان قورسە. باشە دکتۆر خەریکە ئەگەینە کۆتایی تەوەرەکە و کۆتایی بەرنامەکە ڕێنماییەکان بۆ ئەو کەسانەی کە ئەم نەشتەرگەریە ئەنجامەدەن ڕێنمایەکان بۆ ئەوان چین پێویستە چی بکەن؟ بەڵێ ڕێنمایەکان ئەوەیە کە من زۆرم بە نەخۆشەکان زۆربەیان شتە خوێندنەوە لەسەری کە دێن کەس و کاریمان نەشتەرگەری کردو بوون کە کەسێک کەسێکی ناردۆ ئەمانە ئێمە یەکسەر لە چاولێکەری و نەشتەرگەرەکە ناکەین کەسەکە ئەبێ پرۆمۆشن حەزانی ئامادەکاری بە کەسێک سوودی تەواوی لێ بینی بەڵێ پێگەیەنین ئەمانە ینی بەزەخ ئیلابێ خۆی یەکلا کرد بێتەوە بۆ نەشتەرگەرێکە هەموو هەڵسەنگانەکانی بۆکەین هەموو شتەکانیشی تی ئەگەینین کە ئەوە ئینی عەمەلیاتەکە چۆنە بەڵام بە شێوازێکی گشتی ئێستا ژمارەیەکی زۆر نەخۆش ڕوەکەنە نەشتەرگەرەکە لەبەر نەتیجەکەیەتی و لە و کەم کەمترین ڕێژەی خینەکانی مزاعفاتەکانە ناتان هەم لە ناو عملیات و هەم دوای عملیاتیش وەکو چەند ساڵە لەمەوە پێشووتر نیە لە هەموو سەرچاوە زانستەکان نەک لە لای خۆمان جاران لێچوون زۆرتر بوو ڕێژەکەی یان وت یەک بۆ دوو بۆ تا پێنجیش لە ساڵی 2010 بەرەو سەر سا لە 2020 و 21 و 23 ڕێژەکەی کەمترە لە سەدا یەک لە ئێمەش هەر وایە هەر بەو شێوەیە. کە کەم بەڵێ کە لێرە ئەو نەشتەرگەریە هەرچەند کاتیشمان نەما ئەو نەشتەرگەریە کراوە کە لێچووی هەبوو بێت؟ بەڵێ بەڵێ ڕوویدا و لای خۆمان خۆشمان هەبوو. چارە کردو و بەحر و دەستەکانت خۆش بێت دکتۆر زۆر زۆر سپاس مادومان کردی سپاس بۆ تەواوی زانیاری و ڕێنمایەکانت دکتۆر ئارام عەبدوڵا کە بەڕێزیان پزیشکی پسپۆڕ لە نەشتەرگەری گشتی و قەڵەوی سپاس بۆی کە لەم بەشەی پرۆگرام لەگەڵ ئێمەدا ئامادە بووی زانیاریەکانت پێداین سەبارەت بە نەشتەرگەری بڕینی گەدە سپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەرمان بوون بەو هیوایی کە توانیبێتمان سوودێکتان پێ بگەنین کاتێکی خۆش خواتان لەگەڵ.